ئەم لاوە کوردە لە واشنتن بە تامەزرۆییەوە چاوەڕێی هاوسەری تەمەنیەتی. بووکەخان کە سەربازێکی ئەمریکاییە، بە جلی کوردیەوە لەگەڵ دایکی هاتنە ژوورەوە. بە کەمێک شەرمەوە یەکەم ماچی دوای هاوسەرگیرییان گۆڕیەوە. ئێستەر هێنریکێز هاوڵاتییەکی ئەمریکاییە و سەربازە لە پاسەوانانی نیشتیمانی سوپای ویلایەتی ئیندیانا. دوای نزیکەی هەشت مانگ لە پەیوەندی خۆشەویستی، ئێستەر لەگەڵ حەسەن ئاڵپکان کە خەڵکی باکووری کوردستانە، لە ڕۆژی نەورۆزدا لە نزیک واشنتنی پایتەختی ئەمریکا هاوسەرگیرییان ئەنجامدا. ئێستەر و حەسەن لە چێشتخانەیەکی کوردی باسی گرنگی ئەو ڕۆژەیان بۆ دەنگی ئەمەریکا کرد. 21 ی سێمان هەڵبژارد بۆ ڕۆژی هاوسەرگیریمان، چونکە سەری ساڵی کوردییە و نەورۆزە، لەبەرئەوەی هاوسەرەکەم کوردە، زۆر گرینگ بوو ئاهەنگەکە لە ڕۆژی نەورۆزدا ئەنجام بدەین، ئەمەمان کرد، هاوسەرگیریمان کرد. 21 ئادارێ کو gelekî giring bî ber min de ku roja Newrozê bî min xwest ku ez roja Newrozê bizewicim zewaca xwe çêkim pîrega xwe re me 21 ئادارێ bi giringî ji ber Newrozê me girt. لە ئاهەنگی هاوسەرگیرییەکەی حەسەن و ئێستەردا، ئەندامانی هاوڕێی ئێستەر لە پاسەوانانی نیشتیمانی یارمەتی بەڕێوەچوونی بۆنەکەیان دا. لە سوپای ئەمەریکادا نەریت وەهایە کە سەربازان وەک ئەندامی یەک خێزان سەیری یەکتری دەکەن. ئەمە بریتییە لە بەیەکگەیشتنی دوو کەلتوور کە لێرە لە شاری ئارلینگتنی ویلایەتی ڤیرجینیا ئەنجام دەدرێت. ئاهەنگەکە نزیک لە باڵەخانەی کۆنگرێس ئەنجام دەدرێت کە خۆی هەموو کەلتوورێکی تێدایە، ئەمەش شتە گەورەکەیە لەبارەی ئەمریکاوە. حەسەن لە خێزانێکی کوردپەروەری شاری جزیرەی بۆتانەوە هاتووە و چەند ساڵێک لەمەوبەر نیشتەجێی ئەمەریکا بووە. دەڵێت لەگەڵ خێزانەکەی زۆر بە پەرۆشن بۆ ئەوەی سەردانێکی کوردستان بکەن. ئەڤە سێ ساڵە تەقریبەن ئەز تیمە ئەمریکا ئەڤە سێ ساڵە ئەز تیمە ئەمریکا ئەز گەلەکی ژە ئەمریکا هەز دکم کو ڤێ دە ژیان دکم ئۆ گەلەکی ئەز ئازاد خوا دبینم ڤێ دەرێ ئەم خوازی کو بچی کوردستانێ هەولێر زاخۆ سلێمانیێ و ئامەدیێ ئەم دخوازن هەرن. پێشتر ئێستەر لە ساڵی 2024 سەردانی شاری هەولێری کردووە و دەڵێت لەو کاتەوە هەستێکی تایبەتی بۆ کوردستان لەلا دروست بووە. چووین بۆ قەڵای هەولێر، چووین بۆ شوێنە کۆنەکان و ئاڵای کوردستانمان بینی دەشەکایەوە. لەوێ فەڕشێکم کڕی کە ئاڵای کوردستانی لەسەر بوو. ئەمە یەکەم جار بوو شتێکی کوردی بکڕم. زۆر سەرسام بووم بە کلتوری کورد. خەڵکەکە زۆر میواندۆستن. ژنەکانی ئەوێ باوەشیان بۆ کردمەوە. ئەو شتانەی لەبەریان بوو نەمدەتوانی بڵێم جوانە. چونکە یەکسەر دەیانگوت پێشکەشت بێت. ئەگەر بە کەسێکم گوتبا گوارەکانتم زۆر پێ جوانە، یەکسەر دەیگوت فەرموو پێشکەشت بێت. منیش دەمگوت نا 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 لەبەر تۆدا پێم جوانە. ئەمە زۆر دڵی منی گەورە کرد، چونکە هەرگیز پێشتر ئەم بەخشندەیەم نەبینیوە. ئێستەر و حەسەن بە دڵی پڕ لە هیواوە بەرەو ژیانی هاوبەشیان هەنگاو دەنێن. ئەمە چیرۆکی بەیەکگەیشتنی دوو کلتوورە. حەسەن ژیانی ئەمەریکای لە باوەش گرتووە، بەڵام دەڵێت خاکی کوردستانیشی هەر لە دڵدا دەمێنێت. سلاو کوردستان نەورۆز پیرۆز بە. سلاو کوردستان نەورۆز پیرۆز بە.